عاشق مەبە بە چاوی من، دڵم ماڵی خەم و ژانە، هەنگاومانێ بۆ هاوارم، ڕێگام دڕک و بیابانە. دڵی پاکت بە من مادە، چرۆی عومرێ مەژاچێنە. خۆیان گوتم والله ئەمن دەنگم ئەوها خۆش نییە، چ بۆ؟ کاک جوان جان، جوانی، زەحەتت، اخبارت؟ باش جانەکەم، قوربان عزیزی. سەر سەرێ مە. هاي سەرێتە ساخ، الحمد لله. ئەتو کوی، اخبارت کۆ؟ چوومە ناو جەوەکەی، گوتم وەڵا دەنگم خۆشە. لە هەندێک وەختان باشە، دەنگم باشە، بەس ئەوهاش نا. نەبێژە هونەرمەندە گەورەکم بە کومە لو تەمسیل. والله ما شاء الله. بە خۆشت هەر پێش. قوربان عزیزی. کاک جوان جان، احوال جنابت؟ باشی؟ باشم، زۆر باش. زۆر زۆر. اخوای زۆر. تەندروستی؟ زۆر باشم، الحمد لله. دەست پێ بکەین. دەست پێ دەکەین بەناوی خوا، يلا بسم الله. ستۆپەکێ لەوە مەگرت. ئەرە وەڵا. بێژە دە هێدی هێدی بچینە ناو ژیانە. ئەوی چوو عینەن بمزانین درێژ. ڕاگەاندن کار و مامۆستا و هونەرمەند و هەمووی. سپاس دەکەم. دە دەست پێ بکەین. من عاشقانە ڕاستگۆیانە دڵم دا پێ. الله. تو بێباک بووی، بێوەفا بووی، خستە ژێر پێ. الله. تۆ گیرۆدەی ماڵی دنیا و کەیف و سەفای. الله. تۆ لەگەڵ خۆت و ڕۆحی خۆشت بێوەفای. من عاشق و تۆ دڵ فرۆش، من عاشق و تۆ دڵ فرۆش. کۆتایی بێ، کۆتایی بێ، کۆتایی بێ، کۆتایی بێ، کۆتایی بێ، کۆتایی. هەی دەنگێ تە خۆش، ئەی دەستێ تە خۆش، قوربانی ئەو چاوت بووم. ئەو دەنگە هەروە دروست نەبووە. سەلامەت. ئەبێ هەر لە منداڵی شتەکەت هەبی وەنیە؟ ئەجا با بچینە ناو ژیانی منداڵی. ئەو کاتیش ئەوە حەزت لە گۆرانی وتن و بوون بە هونەرمەند و مەجلسی گۆرانی بێژ و هونەرمەندان هەبوو یان چ بوو؟ سوتفە بوو؟ لە منداڵی من تیپی پاشای گەورە هەبوو لە ڕەواندزێ. یعنی لە ڕەواندزێ بووی؟ یادی بەخێر و یاخوا بەخێر. ئینشاءالله گۆڕەکەی پڕنوور دەبی مامۆستا زرار. ئینشاءالله جێ بێت. کە ئەم هەمومان بە مامۆستای خۆمانی دەزانین. زۆر کاریگەری هەبوو لە ڕەواندزێ لەسەر خەڵکی ڕەواندزێ. بەعام حەزیان لە هونەر بوو و حەزیان لە وەرزش بوو. اینجا لەناو خێزانەکەی منیش دەتوانم بڵێم ببوونە دوو بەش، بەشەکیان وەرزشیان دەکرد، بەشەکیان لەناو مۆسیقا و بابەتی گۆرانی بوون. ئەمن کاک سەفینی برا گەورەم بەخۆی ژەنیاری عود بوو. ئەوەی کە زۆر لە من وەکو خێزان لە من نزیک بوو، با بڵێن تاسیری لەسەر من هەبوو، کاک سەفین بوو. ساڵی چەند کەتێ ناو بواری ڕاگەیاندن؟ ئەمن یەکەمین دەرکەتنم لە ساڵی 96 وەکو ئەکتەر بەشداریم کرد لە کلیپی هونەرمەند ماهر حەمەدەمین کە لە دەرهێنانی مامۆستا ناسر حەسەن بوو کلیپەکە. ئەو کات یەکەم جار. بەڵێ. دافمە بێژەن کۆ توی پیری بەستە دیوار. ماشاءالله. بە ساڵی 97 چوومە ناو تەلەڤزیۆن پێشکەشکاری بەرنامەی منداڵان. هەلا و بەرنامەکەم هەبوو بە ناوی دنیای منداڵ لە هەولێر. ئەو کات بەرنامەکە پێیان دەگوت معروف بوو. پێیان دەگوتی چێ؟ جەلال پەرێشانی کچکە. بۆ؟ ڕێزم بۆ کاک جەلال هەیە. ڕێز و سڵاوت. دەیان گوت چونکە کە قسان دەکەی ڕاناوەستی. زیرەک بووم، باش بوو. یعنی دوای ئەوە لە ساڵی 99 چوومە تەلەڤزیۆنی کوردستان وەکو یەکەمین کوردستان تیڤی. سەتەلایتی ناوچەکە. لەوێ بەردەوام بووم لە بەرنامەی منداڵان. دوای ئەوە لە بەرنامەی منداڵانەوە با بڵێین بەرە بەرە کە تەمەنەکەم گەورەتر دەبوو، منیان گواستەوە بەشی هونەری. بەخۆی وەزیفەی یەکەم و ئەخیری هونەر، ئەگەر هونەرەکەت با بڵێن لە هەر تەمەنێک ئەتو پێشکەشی دەکەی، لە هەر تەمەنێک پێشکەشی دەکەی، هونەر نامەیە، هونەر پەیامە، پەیامەکی ئەخلاقیە. دەبی هونەرمەند بەو واجبە ئەخلاقی خۆی هەستیت کە ئەو پەیامەی ئاراستەی خەڵکی دەکا، ئاراستەی بینەری دەکا، بیسەری دەکا، پەیامەکی تێکشکێنەر نەبی. ئەوە کە ئەو پەیامە پێشتر باشتر بوویان ئێستا؟ وەڵاهی بەداخەوە ما من ئێستا هەندێک شت دەبینم کە بڵاو دەکرێتەوە و هەندێک شت دەبینم کە دامی هەیە و support دەکرێت، ئەمن بە خەتەری دەبینم لەسەر هونەرەکە و لەسەر کۆمەڵگایەکەش. ئەدی شەڕکردن و منداڵی و گەمەکردنی دەرێ و ئەوانەت کۆ بوو؟ ئەمن منداڵێکی شەڕکەر نەبوو بە منداڵی، ئەسڵەن هەر حەزم لە شەڕی نەبوو، بەس بە دەردی کوردیش گوتی کە شەڕت پێفرۆشرا یعنی دەبی شتێکی بکەی نیە؟ ئەوە هەبوو، بەڵام شەڕت پێفرۆشرا یعنی شەڕم نەکردی، یعنی حەزم لە شەڕی نەبووە، چونکە دەمزانی ئەگەر شەڕی بکەم و فتنەکەی ببمەوە ماڵێ دەقەومێ، ئەدەنا شەڕی نەکەی باشترە. بەس بەعام منداڵیەکە، ینی منداڵی بە تایبەتیش لەو سەردەمێک کە ئەمە هەموو وەسیلەکمان نەبووە، ئەمن زۆر لە دەرێ بە تۆپانێ و بۆی خەریک کەتنتان هەبوو یان کەتن لەگەڵ برادەران؟ ئەرێ والله کەتنەکە چ بوو، یعنی شتمان دەکرد کە فکرمان لێ نەدەکردەوە کە ئەو شتە لەوانەیە زۆر ترسی هەبێ لەسەر ژیانی ما. کەتن مەسەلەن حەزمان لێ بووە دەڕۆیشتین، ها پاسکل بەکرێ هەبوو، هەنێ شتانە بەس. هەبووە لەسەر کەتنکردن لێدانێکی خۆی؟ ئەسڵەن باسی لێدان بکەم، لێدانت خواردیە بە دەستی داک و بابت بە ڕەحمەت؟ بە ژیانی خۆم نەخواردیە، یەک جار نەبیت، یەک جار. مادەم یەک جارە دەبی لە بیرت بی. بابم بە ڕەحمەت بیت، بەس دوو زلەی لێدام، بەس دوو زلە، بەس دوو زلەکە بەقەد یەک جامیعەی هەبوو لەکنە من. چ بوو لەسەر چ بوو مەوزوعی دوو زلەکە دەبی بڵێ؟ براوسەیەکی خۆمان هەبوو، خزمیش بووین، کوڕەچانە بوو لە تەمەنی من، فریاد چای ماز دەکەم لێرەوە. سبێنێ زوو زوو ڕۆیشتینە دەرێ، آخر ساڵی 96 دوو منداڵ بڕۆنە دەرێ لە ماڵێ لە 8 سبەینێوە ئێوارە بێەوە، ئەخر دڵی داک و بابەکەی دەبتە ئاو، یعنی منداڵ بزر بووە، کوشتیتیان بردیتیان کەس نازانی. کاکە هاتینەوە ماڵێ، میوانمان هەبوو، شانسیم هەبوو باش بوو میوانمان هەبوو، ئامۆزایەکانم هاتن لە ڕوانزی. وەڵا بابم یەکسەر گوتی وەرە تۆ فریادی بوو، وەرە سەرخڕ. سەرخڕ. سەرخڕ بین. ڕۆبرتۆ کارلۆس مۆدیل بوو، منداڵ پرچیان سفر دەکرد. هەوار توشی سەر خستە وەرگرت. ئەمن نا، بەس فریاد وەی کردم. دو منداڵی سەرخڕی خەفە. شەروارمان لە پێیە کراس. هاتینەوە ژۆرێ. یەکەم جار گیرفانی فریادی گەڕا، دەستی بۆن کرد، بزانی بۆنجگەرەی لێ دێت، بۆنی هات. گیرفانی گەڕا، توتنی تێدا بوو، چونکە جغارە بەقڵ کڕی بووی. توتنەکە ئەمن نا، من نەمکێشاوە، چونکە ئەو کات نەمکێشا. زۆر گچکە بوو. وەڵا شەقەچی لە فریای دەفرێت، ڕۆشتەوە ماڵێ، سڕێ منە یەک زلەی لێدام، ناو مێشکم کاسەی کرد، بەس پێکەنیم. على اساس من زلەوەی کێ بە؟ یەکەم على اساس تەسیری لە من نەکرد. مسەیتەر. دووەم زلە گریان و هەموو تێکەڵا بوو. وەڵا یەکسەر وتی هەستە بڕۆ، تووڕە بوو، زۆر تووڕە بوو. منیش ڕۆیشتم چمە ژووری سەرێ، بەخوای 5 دقیقەی پێ نەچوو هات، ماچی کردم و نصیحەتشی کردم و یعنی ئەنی باوکە چ دڵ نەرم بووە، بەڵام ئەنی هەر لە بۆ تو بووە ئەو دوو زلەیە. بابم بەخوای دەتوانم بڵێم فریشتە بوو. ئینشاڵڵا جێی بەهەشت. لەگەڵ مردی هەموو لایەک ئینشاڵڵا. یعنی ئەو دوو زلەیە دەتوانم بڵێم فێری کردم. گۆران بەو دوو زلەیە دروست بوو. فێری کردم، فێری کردم. یعنی فێرە چی کردم؟ یعنی بەخۆی ژان ڕاستە منداڵ بووم لەم دەزانی. ئێستا کۆ بڕۆم؟ بەس ئوسوڵە ڕێک دەڕۆین دەستی چاپ. ئوسوڵە یعنی وای لێ هات ئەمن هەتا ژنیشم هینا و منداڵیشم هەبوو، هەموو ئیشەکەم بە پرس و ڕای بابم بوو. یعنی لە ترسان بۆ یان دەزانێت کە ئەو شتی باشت پێ دەڵێ و ئەوە ڕێز و تەقدیرە. یعنی ئینسان کە ڕێز لە گەورەکانی خۆی دەگری،. یعنی سەرەڕای ئەوەی کە ئەمن لە ناو ماڵەکەی خۆم دەتوانم بڵێم هەرێمێکی سەربەخۆی ئازادیشم زیاتر بوو بەس هەر پرس وڕام بە بابم بوو. دەگوت ئەز تاپۆنەی زیرەک بیم وەختە زۆر. ئەمە لە تۆپانی زۆر باش بوو. گەمەی کەشمان دەکرد بنمونە وە پێمان دەگوت حەف بەردانی مەسەلەن هەندێک بەردمان دادەنا بۆ تۆپە لێمان دەدا بزانین جێ بەردەکەی بەردەداتەوە. عینەن بالضبط وەچی بۆڵینگی وەنیە؟ دوای ئەوەی کە بەرم دەداوە مەسەلەن ئەوانی کە هەڵدەهاتن منداڵەکان ئەم بە تۆپی دەبا لە یەکێکی بدەم. ئەوها یعنی دەمبردەوە. جۆ گەمەکەوە کیەوەی ئەم بچین بۆڵینگێ بکەین زۆر زۆر پێم خۆشە. لا چ باشی؟ وەڵاهی خراپ نییە. دێڵە با بچین بکەین. بەس وابزانم دەبەمەوە. دێڵە بزانین دەبەمەوە. هەرە بزانم کۆدی چۆ بدێ. ئەوە یەکی محاولە باشە. لەسەر سڕی منە؟ لەسەر سڕی تۆ. جا وەڵا پێم خۆشە لێ ببیەوە. ناوم ژوانی بۆڵینگە هەرا پێ. ئەوە ئێکسە. ئێستا لەگەڵ چی زیاتر هاکە بچە دەرێ مەسەلەن بتەوێ گەمەکە چوونە دەرەوە کە لەگەڵ چییە؟ ئەمان لەگەڵ برا و ئامۆزایەکان زیاتر حەزمان لە کۆکانی دەکەین کۆکان okay. لاعبە چ باشی کۆکانیش؟ okay. لەویش لاعبە چ باش بەخوای خراپ نییە. خراپ نییە بەس مێشکم مەشغول بزار جۆکەری دەیە. شەڕی دەکەنە سەر کۆکانی؟ ئۆ مهم ئەو یەکەیە. دەبوا بەردەمەوە. ئەگەر ئەوەی بەدا داوە. دعوتم. دعوتي تلفزيوني عزيزي دلێ من نەبە بخۆ دلێ من یەتانیە سۆزێتە بوونە درۆ یارێ عشقا هۆنیە دلێ من نەبە بخۆ دلێ من یەتانیە سۆزێتە بوونە درۆ یارێ عشقا هۆنیە. ڤجا ئەژ بۆڵینگێ ئەم هاتینە بلیاردێ دەڵێن ژیانیش وەکو گەمە. ژیان هەمووی گەمەیە. هەمووی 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 لە چ شتەکی ژیانت دۆڕای لە چ شتەکیش سەرکەوتوو ئەمن بە دۆڕانی دانانێم. لەو گەمەیە. نا بە دۆڕان دانانێم بەس سەرکەوتوو نەبوویمە ڕەنگە. لە چ شتەک؟ زۆر شت هەیە لە ژیانت و هەوڵی لۆ دەدەیت پێوەی خەریک دەبی ماندوو دەبی ئەنجامەکەی لەوانەیە بەدڵی تو نەبی مانای ئەوە نییە کە دۆڕای نا دەبی زیاتر هەوڵ بدەیت هەتا بگەی ئەو ئەنجامەی کە تو دەتەوێت. لە منداڵی زیاتر خەریکی خیندنێ بوو یان ئیشیشت دەکرد؟ ئەمن ئیشیشم دەکرد و دەشم خوێند. چ ئیشێکت دەکرد؟ زۆر ئیشم کردیە کاک ژڤان بەنمونە ئیشی دەست گێڕیم کردیە کە منداڵ بووم شتم دەفرۆشت. چت فروت؟ ئەمە بە ڕوانزی دەڵێن نانە حەلوکە. نانە حەلوکە؟ نانە قەیسی گەراج ترشەکە. ئەڵڵا دلێ ما چوو قەیسی. بەنمونە شاگردی سەرتاشخانە بوومە ئەکم برایەکانم شاگردی چاخانە بوومە. ژوان ژمارە چی ژمارە گل دەفتێ تایبەتە؟ پێنج. پێنج؟ کوا پێنج؟ دەکەم تایبەت. ئەز پۆش دۆڵمە جێوێ پێنج بوو؟ پێنج لەبەرەوەی لە ژیانی من هەیە وەکو ژمارە لە ژیانی من هەیە وەکو ژمارە بەنمونە من مانجی پێنج لەدایک بووی؟ پێنجی یەک سەنوری تۆ. ئەدی لە ڕەنگ چیان ڕەنگ تایبەتە؟ ڕەش لە لای من زۆر تایبەتە. ڕەش؟ ڕەش. ناخۆشیت زۆرە لە ژیانت بۆیە ڕەشە یان چی؟ بەس ڕەش پێم جوانە ڕەش. مەسەلەن سەبەب؟ هەیبەتە. وەڵا ئێستاش هەموو ڕەشە خۆ ڕەش و سپی. ئەڵڵا هەیبەتە. وەڵا منیش ڕەشم زۆر لا تایبەتە ڕەنگە تاریکەکە. دارەکەم دوو دارم هەبوو دارەکم لێدا ئێستا دارەشکەش لێ دەدەمەوە. داڵ. کەتنەکەم کرد لێرە جاران. لێرە؟ چ بوو کەتنەکە؟ هەندێک مێوانم لە دهۆک هاتبوون. ئێ. سیارەیان لێرە ڕاگرتبوو. ئێ. برادەرێکی خۆشمان عادەتەن سیارەی لێرە ڕادەگرت. ئێ. سیارەکەی ئیوی سنووری زۆر بوو. یەعنی دەبووە هەر پێت لەسەر ئەستافی بوو. سیارەکە ڕووی لەو لایە بوو. ئەو برادەرانەشمان سیارەیان ڕووی لەو لایە بوو. سیارە وا دەڕوا. ئەمن لەسەر ئێرە سیارەکەم سوڕاندەوە. سیارەکە گچکە بوو، زۆر گەورە نەبوو. دەتوو ڕووی بکەم ڕووی سیارەی وان. سنوورەکەی ئەوەندە زۆر بوو هەر ئەوەندە پێم لەسەر ئەستافی بوو. زرم. خۆم لە چ سیاران ودا بچینە ناو ژیانە تایبەتیشی ئەو کاری ویگەلە حەز لێ کرین ئیدی بزانستیانە بچێت ناوێدا چه شانو بت چه ژی میوزیک و ستران گوتن هونەر گشتی. ئەزانم ئێستاکە چۆن چاوەڕێی. وەک دێوانە دێیت و دەڕۆی. بە باڵای هەر پرسیارێک هەڵەگەڕێی. ئا دەنگ دەداتەوە چەند خۆشە. ئەڵێی یاخۆ چی بیستووە، چیم کردووە، چیم وتووە، یاخود کەسێکی تری دۆزیوەتەوە، لەو ڕێگایەش خۆی ون بووە، خۆی ون بووە، خۆی ون بووە. ئەپرسی لە خۆت هەر ئەپرسی لە هەر وەڵامێک ئەترسی چونکە ئەزانی کە ڕووی داوە زەمانێکە تازە نانانانانا نا ناگەڕێتەوە. ناگەڕێتەوە دواوە. بیری چ شتەکی ئەو زەمانەی دەکەی؟ وەڵاهی 15 ساڵ پێش ئێستا نییە گەر زیاتر. 2009 دا من تەخەڕوجم کرد لێرە. لە کات چەند نزیک 13 ساڵ. نزیک 13 ساڵ. هەموو یادگاریە ئەو سەر پلیکانانە هەموو یادگاریە چونکە شوێن نەمایە دانەنیشم لەوێ عودم عەزف نەکردبی گۆرانیم نەگوتبیت. نۆ ساڵی ڕێک لێرە بووم. نۆ ساڵ. ئەلڤی مامەڕی؟ هەر لەو مەمەڕەی نۆ ساڵ ئەمن خوێندوتم. چونکە کاتی خۆی کە لە پەیمانگا بووم، پەیمانگای هونەرە جوانەکان، ئێرە دیواری هەبوو. لەو دیوی؟ نا، هەر ئێرە، ئێرە ڕێک ئەو دیوارە داخرابوو. ئێرە دواناوەندی بوو، ئی کوڕان. باشە، ئەو قاوشە و ئەو مەمەڕە پەیوەندی بە پەیمانگای هونەرە جوانەکان هەبوو، بەشی شانۆ بوو. پێنج ساڵی ڕێک لێرە خوێندم. لەو بەری؟ وەکوو شانۆ، لەو مەمەڕە، بەڵێ. کە هاتینە کۆلێژ، ئێرە ئەو بین ئەو باڵەخانە کۆلێژی هونەرە جوانەکان وەریگرت، دیوارەکە نەما، ئێرە بوو بە بەشی مۆسیقا. هەر ئەو مەمەڕە؟ هەر ئەو مەمەڕە. یەعنی نۆ ساڵی تەمەنم لەو مەمەڕەی بوو ئەمن. یەعنی پێنج ساڵ وێرێ بەشێ شانۆ، چوار ساڵیش مۆسیقا. ئەی هەوار، هەر هێک مەمەڕ. ئا، ئای کو، ئەی یەعنی هەموو جێیەکان ئێرە بوو. گۆران گیان هەست پێ دەکەم، ئێستا بە بیرم دێتەوە هەمووی. هەست پێ دەکەم چاوت پڕ فرمێسک بوو، نازانم. دەزانی کاک ژبان، یەعنی. چەند ساڵ گەڕاینەوە؟ خۆ ژیان ئێستا گەر من تەمەنی خۆم ئێستا تەمەنم چەندە دابەشی کەم هەر ئەوەندە هەر ئەوەندەی تێدایە 9 ساڵ لێرە و 9 ساڵ لە تەلەڤزیۆن و یعنی زۆربەی زۆری یادگاریەکان لێرە خۆشترین سەدان یادگاری لێرە چی؟ وێنە و شتمان لێرەیە یعنی بە تایبەت کە تەواو دەبوو دەوامان تەواو دەبوو دەمانویست بڕۆینەوە ماڵێ دەستمان لێکتری بەر نەدەبوو هەر لێرانە خەریکی قسان دەبووین و لە خوارێ لێرە تێنسمان دەکرد ئەلوێ تێنس و بالە و ئەوانەمان هەموو لێرە دەکرد لە خوارێ. یاوەچ کو بووی لە تێنس و بالە؟ وەڵاهی زۆر باش نیمە. بەباوە نیمە حەزم زیاتر لە تۆپانێ بوو. ئەو سەربانەی ئەوێ ئێستاکە ئەو پەیکەرەی چی یادەوەرییەکە؟ ئەوێ جێی من بوو دەچووم لەوێ عودم عەزف دەکرد کە لەو سەربانەی؟ ئا لەوێ لەوێ. ئاخر ئەوە دەڕوا سەربانەکە دەسوڕێتەوە. لەوێ دەچووم بەخوای پێی دەچیت عودم عەزف دەکرد. شا کز بووی. نا وەڵا تەمرینم دەکرد. تەمرینم دەکرد لێ بە جودا تەمرینم دەکرد. لێرە ئەدی گۆرانی گوتن؟ گۆرانی گوتن هەر هیچ. گیانە تۆ بووی یەکەمین جار دڵی منت کردە لانە. گیانە تۆ بوو یەکەمین جار. دڵی منت کردە لانە ئێستاش کە تەنیا و غەریبم نامۆیی بەم عشقە جوانە. ئەمە ژی سیکۆ فێقی تو چوە سیکۆ فێقی دووکێ؟ ئەم دۆک هەموو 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 کون و کەرە بەرە دۆک چوو. بۆدینیەتەوە بۆشە یانی. گەلەک. ئا. ئەرێ وەڵا. هەڤڵێتەیل بۆدینی هەنە؟ هەڤڵێت من ئەوێت مەرحەلە کولیەی. ئۆی کولیەی هەڤڵێتەیل بۆدینی هەنە. ئەرێ بەینت لەکە سوشیال میدیای کووە؟ خراپ. خراپ؟ زۆر حەز لە سوشیال میدیا ناکەم. حەز ناکەم یعنی هەموو ڕۆژێ هەرچ دەکەم هەرچ دەخۆمە چێوە دەچم هەر داینێم زەڕەر نییە لەکن من لە هەمان کاتیش گرنگە یعنی مەسەلەن شتەکت هەیە هەواڵێکت هەیە دەتەوێ داینێ دەتەوێ باسی کەی. زێدەتر تو چ سترۆنێت بوارەت کردنە؟ ئەمن حەزم لە مەقاماتە زۆر من زیاتر حەز دەکەم مەقاماتی بڵێم چونکە مەقامات هەم ڕاهێنانێکی زۆر باشە لۆ قوڕگ هەمیش قوتی دەوێت خۆتێکی چاکی دەوێت. ئەز گەلە گەلە خۆشحاڵ بووم ئەم نزیک بووین ژیانەتە. ڕاگەهاندنکار و هونەرمەند و مامۆستا و خۆشتڤی و دەنگ خۆش هەمی سترانبێژ گۆران ئەز گەلە گەلە خۆشحاڵ بووم. ڕاستی کو ئەز نزیکی ژیانەتە بیم. ئەز گەلە خۆشحاڵ بووم کو تە گەلە ڤەکری بەحسی ژیانە خو کرد. ڤی ئەز بژمە تە ژیانە تە گەلە کو ڤەکری یان ژی گرتیە بەس پا دیار بیا ڤەکریە. یعنی تو گەلە بسادەی بەحسی. شتی شاراوە خۆش نییە لە ژیان. ئەز گەلە خۆشحاڵ بووم. زۆر زۆر خۆشحاڵ. ئەگەر بژمە تە سەکەوێ کامێری پەیڤەکی پێشکێشی هەمیە بکە ئەڤێت تو عیجز و ئەڤێت تو ژێنە عیجزی ئەڤێت حەشتەت کن و حەشتە نەکن. چ بێژی و خلاص. زۆر زۆر سپاس لۆ جەنابت کاک ژبان هەموو برادەران. من بەس یەک قسەم هەیە ئەوەیە کە ئەمن هەر وەک خۆمم و بڕیاریشە لە ژیانی خۆم کە هەر ڕاست ڕاست بڕۆم خوار و خێچ نابم هەر ڕاست و ڕاست دەڕۆم ئەوەی لەو ڕێگای ئامادەیە دەستم بگریت ئەمن بە عەشقەوە بە خۆشەویستیەوە وەری دەگرم و ئەوەشی کە ڕۆژێک لە ڕۆژان دڵی یەشاندیمە عاجزی کردیمە یان بە هەر وەسیلەک بی ویستیتی کە فێڵێک لە من بکات ئەمن دەیبورم ژیانیش هەر بەردەوامە بەڵام ئەو ژیانێک کە هەیە کاتیە با بە خۆشی و بە جوانی و بە مرۆڤانە بەڕێکەی. وەی هەر بژیت. سپاست دەکەم. سپاس کاک ژیان.